ان کمیسیون او برجنامنوسان تا رومالی پروسیل بجارنکان بکن نگرانی رجنامنوسانی کرکوشی لیکوتو توا پیانوای او دو بنکه اکمو دو بیتی چشو گرفت بوین داکاریشن لانی پویندیدار که رسانی برجنامنوسان بکن لو پروسی دا سندیکای رجنامنوسانی کردستانیش پشتیوانی خوی بو داوی رجنامنوسان دو پات کردوا دزنشاکردنی تنها دو بنکه دنگدان بور راگانن کاران لاشاری کرکوک لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانەوە نیگەرانی بەشێک لە ڕۆژنامەنووسانی لێدەکەوێتەوە و پێشنیاری ئەوە دەکەن بنکەی زیاتر لاگەڕەکە جیاجیەکان تەرخان بکرێت تاوەکو لە ڕۆژی پرۆسەی بەڕێوەچوونی هەڵبژاردندا دووچاری گرفت نەبنەوە. سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش پشتیوانی ئەو داوای ڕۆژنامەنووسان دەکات و با پێویستی دەزانێت کارئاسانی بۆ ڕۆژنامەنووسان و کەناڵەکانی ڕاگەیاندن بکرێت. لیسی کوردی لیسی یەکەم و پێکاتەکەیشی زۆرترین پێکاتەیە لە کەرکووکا. دەبوایە کۆمیسیۆن ئەوەی ڕەچاو بکردایە کە زۆرترین بکەی لە زۆرترین گەڕەکی کوردیدا بکردایەتەوە. کە من ئەگەر نەمتوانی بچمە گەڕەکێکی عەرەبی بۆ ڕووماڵکردنی هەواڵی تایبەت بە تۆماری ناوی دەنگدەران با لە گەڕەکەی خۆم کە گەڕەکێکی کوردی و هیچ مەترسیتیان نیە بتوانم ڕووماڵی هەواڵەکە بکەم. وەکو سەندیکا پشتیوانی تەواوی ڕۆژنامەنووسانەکەین لەبەر یەک دوو هۆکار، یەکێک کە بنکەی دەنگدان لەم وڵاتەیە زۆر جار ئەو عەلامەتی سوئالی لەسەر پێیان بووە بە هۆی تەزویرات و گەندەڵکاریەوە لە سندوقەکانی دەنگدان، بۆیە زۆر زۆر بە زەروری دەزانین ڕۆژنامەنووسان چاودێر بن لەو سەرچەم بنکەکانی دەنگدانە و ئەمە دیوێکی جوانی و پاک و نەزاهەتی خودی هەڵبژاردنەکەش پیشانی خەڵکەدا. لێپرسراوی بەشی پەیوەندیەکانی ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانیش ڕوونی کردەوە بنکەکان لەلایەن کۆمیسیۆنی باڵاوە دەستنیشان کراوە و لە دەسەڵاتی ئەواندا نەبووە. وتیشی ئەو پێشنیاری ڕاگەیاندنکاران بەرزەکەنەوە بۆ لایەنی پەیوەندیدار تاوەکو بڕیاری لەسەر بدرێت. حقیقتا ئەم بنکە لە کەواتە تەرخانکراوە لە کۆمیسیۆنی باڵاوە هەڵبژاردنەکانی بەغاوە بۆمان تەهدید کراوە. ئەو دوو بنکەیە، ئەم پێشنیاری ئێوە بەرز دەکەینەوە بۆ مەکتەب وەتەنی بۆ بەغدا. ئینشاءڵڵا بە هەنای پێشنیارەکە دێت و بۆ بنکەش ئەکرێتەوە بۆتان. لە هەڵبژاردنەکانی ڕابردوودا ڕۆژناوەنووسان و کەناڵەکانی ڕاگەیاندن لە کاتی ڕووماڵکردن و چاودێریکردنی پرۆسەی بەڕێوەچوونی هەڵبژاردن دووچاری کێشە و گرفت دەبوونەوە، ئەویش بەهۆی دەستنیشانکردنی بنکەیەک یان دوو بنکە لە هەر پارێزگایەکدا. بۆیە بۆ هەڵبژاردنی سی نیسانی 2014 ڕۆژنامەنووسان پێشنیاری ئەوە دەکەن ژمارەی بنکەکان بۆ ڕێگەپێدانی ڕاگەیاندنکاران زیاد بکرێن. بەو پێی ڕاگەیاندن دەسەڵاتی چوارەمە و ڕۆڵی گرنگ و کاریگەری هەیە لە پێشخستنی سیستەمی دیموکراسی. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. کۆلێژی پزیشکی